لە تەوەری یەکەمی بەرنامەکەمان باس لە شتێک دەکەین کە پەیوەندی بە نێو تاکەکانی نێو کۆمەڵگاوەیە یاخود مامەڵەکردن لەگەڵ یەکتریداویش هەیە. ئەوەیە کە کەسانێکن لەوانەیە مەزاجی بن، هەر کاتێک و هەر سەعاتێک لەسەر بیر و باوڕێک بێت. بزانین پێویستە دەوروبەر چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانەدا بکات، چۆن ڕەفتاریان لەگەڵدا بکات و بزانین خودی کەسی مەزاجی چییە. گفتوگۆ زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک ئاراس پێنجوێنی، ڕاهێنەری پەرەپێدانی خود. کاک ئاراس گیان، بەخێر بێخوا. سپاس بۆ ئێوە تەواوی بینەران. کاک ئاراس، لەوە دەست پێ بکەین، بە کێ دەوترێت کەسی مەزاجی؟ سەرەتا بە ناوی خوای بەرز و بێهاوتا. دیارە مەزاجی یاخود خەڵکی دەمدەمی، یا ئەوەی کە لە باوە لە نێو کۆمەڵگە ئێمە پێڵێن خەڵکی حلحلی، خەڵکانێکی زۆر کەوتونەتە ئەم بارودۆخەوە و کۆمەڵێک هۆکار هەیە کە ئینسان ئەکەوێتە ئەم بارودۆخەوە. جا سەرەتا با بزانین بە کێ ئەوترێ کەسی مەزاجی یا مەزاجی بوون چییە. لە ڕاستیان مەزاج کە ئینگلیزیەکەی mood ە، خۆی شتێکی باشە کە خودا بەخشیوێتی بە مرۆڤ، وەک هەر شتێکی تر کە خوا پێی بەخشیوین. چۆن مرۆڤ لە هەندێک حاڵەتا ترس باشە بۆی، بەڵام نەبێ بە خوێکی خراپ تیایدا، و مەزاجیش بە هەمان شێ. بەڵام چی خراپە؟ مەزاجی بوون خراپە. مەزاجی بوون بریتە لە گۆڕینی بارێکی ئەقڵی و هەستی مرۆڤ لە بارودۆخێکەوە بۆ بارودۆخێکی تر، واتە لە ئەرێنیەوە بۆ نەرێنی یاخود بە پێچەوانەکەی. ئەبینی کەسێک زۆر دڵخۆشە، پێ ئەکەنێ و نوکتە ئەکا، لەپڕ لە کتوپڕە دەموچاوی تێک ئەشکێ و ناڕەحەتە بێ و هەست بە تێکچوونی باری دەروونیەکەی. ئەمە پێوترێت مەزاجی بوون، واتە هەر دەمە و لەسەر بارودۆخێکە. بەڵام ئەگەر حاڵەت بێ، ئەمە لە ڕۆژا چەند جارێک دووبارە نەبێتەوە، پێی ناوترێ مەزاجی بوون. سێ هۆکاری سەرەکیمان هەیە بۆ ئەوەی کە خەڵک مەزاجی بێ. هۆکارێکیان هۆکاری ناوەکیە، سایکۆلۆژی ناوەی، کە مرۆڤ باری دەروونی بە هەندێک بیرکردنەوە، بە هەندێک بارودۆخ کە تێکەوتووە پێشتر یا ئێستا تێکەوێ، تێگەچێت. بۆ نمونە کەسێک عەزیزێکی لەدەستداوە، لە شوێنێک مناڵێک ئەبینێت یاری و گاڵتە و گەپ ئەکا، یەکسەر ئەو عەزیزەی خۆی بیرەکەوێتەوە. لەم حاڵەتەیە لا ئیرادی تۆ مەزاجی تێگەچێ و ئەو شادی و خۆشی و دڵگەشیی کە هەتە، بە شێوەیەکی چاوەڕوان نەکراو و لە کۆنترۆڵی خۆشتا نییە، ئەچێتە سەر بارە نەرێنیەکە و بێتاقەتیەک ڕووتەیەکە. ئەمە بارودۆخی ناوەی مرۆڤ. یەکێک لە هۆکارەکانی تر کە مرۆڤ وا لێکە مەزاجی بێ یا مەزاجی تێک بدا، بریتە لەو بەرکەوتانەی لە دەرەوە ڕووبەڕووی کەسەکە بێتەوە. ئەمڕۆ جوان خۆتان گۆڕیوە، هاتوون لە دەرەوە تووشی بارودۆخێکە بی. بۆ نمونە کەسێک توانجێگەیە، بەداخەوە کۆمەڵگای ئێمە لە توانج و تعلیقا زۆر زۆر پێشکەوتوین، شتێک ئەڵێت کە تۆ پێت خۆش نییە ئەوە بوترێ. ئەمە یەکێکی تر لەو هۆکارانەی کەواکە مرۆڤ مەزاجی بێ، واتە هۆکاری دووەم هۆکاری دەرەکی. هۆکاری سێیەم کە زۆر جار پێوەی ئەناڵێنین و چارەسەرکردنی تۆزێک ئەستەمە یا خۆڕاگیری زیاتریەوێ، بایۆلۆجیەکانە. ئەوەی کە مرۆڤ لە شولاری تەواو نەبێ، شوێنێکی بێشێ، ناڕەحەت بێ، پەتایەکی توش بێت، ئەمە واکە مەزاجی ئەو مرۆڤە تێگەدا و ئەم مەزاجش کە تێک چوو، تەنها خۆت لێی بەرپرس نی، تەنها ناڕەحەتی و گرفتەکانی بۆ خۆت نیە، بەڵکو بەبێ ئەوەی کە خۆت ویستە لەسەر بە زۆرجار چواردەورەکەشت هەستی پێکەن و کاریگەری نەرێنی لەسەر چواردەور دروستەکە بە هەموو بارەکانیان. ئێستا زۆربەی شارەزایان گەشتونەتە ئەو بڕوای کە مەزاجی بوون یاخود شڵەژاوی دەروونی، کە هەندێک لە پزیشکە بەڕێزەکان پێڵەن شڵەژاوی دەروونی، نەخۆشیە و ئەگەر زۆر دووبارە بۆ ئەبێ چارەسەر بکرێ، ئەبێ ڕێکاری پێویستی بگرێتە بەر، ئەگینا هەندێک جار خوای گەورە پەنامان بە سەرەکێشێ بۆ خۆکوشتن، بۆ کاری نەشیاو. و هەندێک لە شارەزایانی تر خەڵکی مەزاجیان بە عاسیفە ناو بردووە، واتە وەکو باو بۆران، کاتێک کە هەڵەکەن ئەوەی دێتە بەردەمیان لە ڕەگ و ڕیشەوە دەریهێنن. چونکە خەڵکی مەزاجی ئەگەر بە شێوەیەکی ژیرانە مامەڵەی لەگەڵ نەکەیت و ئەگەر ڕاستەخۆ پێ بڵێیت تۆ کەسێکی مەزاجیت، تۆ کەسێکی دەمدەمیت، هەر دەقە و لەسەر بارودۆخێکی ئارێ ئەمە نەبڕایە، ئەمە عەیب نەبوو، بۆی هەیە کاردانەوەی خراپی هەبێ و بۆی هەیە زەرەری زۆر خراپت لێبا لە ئەنجامی ئەوەی کە تۆ پێ دوتوە. بۆیە ئەگەر زانیمان لە شوێنی کارمان، لەگەڵ هاوڕێمان، لەگەڵ. ئەو کەسانەی کە لەگەڵیانە بەرکەوتەمان زۆرە خەڵکی مەزاجیمان هەبوو و بە تەواوەتی تێگەیشتین لەوەی کە ئەم بارودۆخی ئەم کەسەی تیا مەزاجیە، واتە بارێکی کتوپڕ نییە لە مانگی یەک جار تووشی بێ و زانیمان ئەم خەڵکە مەزاجیە بێ زۆر وتوریانە لەگەڵیا ڕەفتار بکەین بۆ ئەوەی ئێمە بارودۆخەکەی لەسەر قورس نەکەین، چونکە تێگەیشتین کە ئەمە نەخۆشیە. مادەم نەخۆشیە مرۆڤێک مرۆڤێکی ژیر و سالم لەگەڵ نەخۆشێکا چۆن ڕەفتارەکە وایە؟ زۆر باشە مامۆستا ئاراس گەر ئەم بابەتە دوو لایەن ئەگرێتەوە کاتێک باس لە میزاجەکەین یەکەمیان ئەوەی ئەو کەسێک کە مەزاجیە هەست بە خۆیەکە هەمیشە و پرسیاراکە کە من چۆن مامەڵە بکەم یەکێکی تریشان ئەو کەسانەیە کە مامەڵە لەگەڵ ئەم کەسە مەزاجیەکەن جا با سەرەتا بێنە سەر ئەو کەسانی کە مەزاجین و هەست بە خۆیان نەکەن پێویستە چی بکەن؟ خاتوونی بەڕێز جا خۆش بە حاڵی گەر هەست بکات کە مەزاجیە. بەڵام کەم من ئەوانەی ئیعترافەکەن. بەڵام خۆی بارودۆخە خراپەکە ئەوەیە کە هەست نەکا مزاجیە و ئینکاری لێ بکا ئەگینا ئەگەر هەستی کرد خۆی یارمەتی خۆیە پێش هەموو کەسێ و گوێ بۆ گیر و گرفتەکان ئەگرێ یانی ئەو پرسیاری جەنابت دوو تەوەرە خۆی تەوەری یەکەمیان ئەگەر هەستی کرد مزاجیە ئەوە وەکو بڵێ شوکرانە بژێری خوای ئەوێ چونکە خۆی دەستباری خۆیە بێ خۆی هاوکاری خۆی کا کە لەم بارودۆخە ناڕەحەتیە دەروونیە بێزاریە ڕزگاری بێ بەڵام ئەگەر بێت و ئینکاری بکات لەوەی کە ئێم هیچ کێشەی نییە ئەم لەسەر حەقە و ئێوەن لە چواردەور گرفتان لەگەڵ من هەیە ئەمە گرفت دروستەکە خەڵکی مەزاجی خەوی باش نییە، خواردنی باش نییە، تەنانەت جلپۆشین و ڕێگە ڕۆشتنی باش نییە، بە هەموو شتێک هەڵئەچێ. بارودۆخی دەروونی تێک ئەدا، ئەوەی کە زۆر زۆر کاریگەری هەیە لەسەر خەڵکی مەزاجی ئەوەیە برسێتی بە دەرەجە یەک، کەم خەوی و گەرما. سەرماش تا حەدێک بەڵام گەرما بیهێنە بەر چاوی خۆت ئەو کەسانی کە مەزاجیان زوو تێک ئەچێ زوو ناڕەحەت ئەبن یەکسەر ئارەقێک ئەکەنەوە یەکسەر سوور ئەبنەوە و یانی جاری وایە زستانە. سوور ئەبێتەوە و هەستی پێ ئەکەی کە مەزاجی تێک چوو. ڕەنگ و ڕوخساری جوان جوان، background ی دەموچاوی جوان دەرەکەوێت کە ئەم کەسە ڕوخساری گۆڕا، شتێکی پێچەوانەی ویستی خۆی ئایا 20 یا لە ناو دەروونیا یا لە مێشکیا لێکدانەوەی بۆ کرد. بۆیە ئەگەر ئەوەی کە جەنابتە فەرمی ئەگەر هەستی پێ کرد ئەوە ئێمە هاوکاری ئەکەین، ئەوە چواردەور هاوکاری ئەکا، ئەوە خۆی هاوکاری خۆی ئەکا. ببورن مادەم ئێمە بەرکەوتەمان هەیە لەگەڵیانە، خاڵی دووەم کە جەنابی ئیشارەتی پێ مادەم بەرکەوتەمان هەیە ئێمە چی بکەین؟ با جارێ بێین ناسینەوەکانی باس بکەین ئەو کاتە ئەگەر ئیشەڵا کات مابوو کەواتە چۆن کەسێکی میزاجی بناسینەوە؟ بەڵێ چۆن کەسێکی میزاجی بناسینەوە؟ پێش هەموو شتێک متمانەی زۆر بە خۆی نییە، واتە بڕیارێک ئێستا دەریەکە دوای چەند خولەکێک لێی پەشیمانە. جا ئەگەر خوا نەخوازەمە بەڕێوبەرەکەت دەمدەمی بێ، هاوسەرەکەت دەمدەمی بێ، هاوڕێکەت دەمدەمی بێ، یا لێپرسراوی کارەکەت دەمدەمی بێ، زۆر خەتەرە. بۆ نموونە تۆ بەڕێوبەرەکەت دەمدەمی بێ چۆن ڕەفتاری لەگەڵ ئەکەی؟ ئەچیتە بەردەمی ئەگەر ئەم دەقەیە ئیمزاکەت پێ کرد باشە، پێت نەکرد دوای ئەوە بۆت ناکا. خوایە ئەمڕۆ میزاجی باش بێ ئیشەکەم بۆ بکە. خوایە ئەمڕۆ میزاجی باش بێ. هەموومان بەرکەوتەمان هەبووە لەگەڵ ئەم خەڵکانە. خاڵی یەکەم واتە ڕاوەستاو نییە لەسەر بڕیارەکانی و زۆر بە ئاشکرا هەستی پێ ئەکەیت و ئەناسرێتەوە. خاڵی دووەم زۆر قسە ئەکات و هەمیشە ڕەئی خۆی فەرز ئەکات و لە کوێ تۆ پێچەوانەی ئەو بوویت یەکسەر بارودۆخی ئەو تێگەچێ و هەستەکەی کە ئەمە تۆ هەندێک جار تۆ ئەچیتە بارودۆخی هەستەکەی زوڵمت لەم کەسە کردووە لە کاتێکا تۆ لەسەر حەقی ئەوەندە بە خراپی هاوارەکە و ئەتەقێتەوە بەسەرتا کە وەکو بڵێ باشە من ئەمەم کرد ئەم پیاوە وا بکا، ئەم هاوڕێیەم وا بکا، ئەم خاتوونە وا بکا. هەندێک جار ئەبینیت لە شوێنێکەوە گرفتێکی هەیە بەسەر تۆیا تەقێتەوە، بۆ یەکێکی تریان ئەوەیە لە زوو تووڕابن و زوو هەڵەچن و زوو کاردانەوەی خراپیان هەبێت. تەبعەن تووڕەبوونیش دوو جۆرە، ئەگەر تووڕەبوونێک بێ زیان بوو، تەنها هاوارێکی کەم بوو یا ویستی پەیامەکە تۆزێک بە توندی بگەیەنێ، بەڵێ ئەمە تووڕەبوونە. بەڵام هەر تووڕەبوونێک زیان گەیاندنی لەگەڵا بوو ئەوە ئەچێتە بابی توندوتیژیەوە یانی لە توڕەبوون دەرەچێت. جاری وایە زیانەکە بۆ خۆشێتی مەرج نیە هەر بۆ دەوروبەر بێت. بە دڵنیاییەوە هەموو توڕەبوونێک و هەموو لێکەوتەیەکی خەڵکی مەزاجی دوو ڕەهەندی هەیە، ڕەهەندێکیان ئەوەیە بۆ منە کە بارودۆخی دەروونی منیش لەگەڵ خۆیا تێکەیە، ڕەهەندی دووەمیش ئەوەیە کە خۆی وێرانە، ئەم کەسە لە ناوەوە لەوەچێ بە تەواوەتی ئەمشەو نەخەوتبێ بیری لە بابەتێک کردبێتەوە. خاڵی سێ لە ناسینەوەکانی لەسەر هەموو بابەتێک قسە ئەکا. ئەدەبیەن بۆ شوێنەکە لە هەموو کاسەیەکا کەوچکە. یەعنی هیچی پێ نییە. ئەگەر بێت و پێی بڵێی بڵێی کاکە ئەمە وا نییە، یەکسەر مەزاجی تێک ئەچێ. ڕەنگە مەجلیسەکە چۆڵ بکا یا قسەیەکی قورس و ناڕەحەت بە تەنگەتە ئەدا، ئەیامێک ئێمەش پێوە ئەتلێینەوە. بۆیە خەڵکی مەزاجی ئا لەم بارودۆخە کە ناسیمانەوە ئینجا چۆن ڕەفتاریان لەگەڵ بکەین. ئەمە نیش هەندێک لە نیشانەکان، تەبعەن نیشانەی تری هەیە، نیشانەیان زۆر زۆرە، چۆن ڕەفتاریان لەگەڵا بکەین. ئێستا تازەترین توێژینەوە ئەڵێ لەو کاتەی مەزاجی تێکدەچێ یا مەزاجی تێک چوو و پێت زانی و ئەگەر هاوڕێتە لێی بپرسە هۆکار چییە بەشێکم لێی دەربهێنی بزانی شتێک بە تۆ بکرێ چارەسەری بکەی بەڵام ئەگەر هاوڕێت نەبوو ئەگەر کەسێ بوو بۆ نمونە تۆ کارمەندی لە شوێنەکە کارەکەی خەڵکێک یەتە ژوورەوە هەر لە سەرەتا کورد دەڵێ مانگەشەو سەر لێوارە دیارە هەر بە سەرەتا ئەو بە توڕە بوون و بە بۆڵە بۆڵ و بە حکوومەت و بە سەیارە و بە گرانی و بە هەموو یەتە ژوورەوە. ئەناسرێتەوە. ئەناسرێتەوە. حاڵی یەکەم تێگەیشتین کە ئەم پیاوە مەزاجی ئەمڕۆ تەواو نییە. جا ئایا خەڵکێکی مەزاجییە یان نە؟ کە هاتووە بۆ نێو فەرمانگەکەت، بۆ نێو شوێنی کارەکەت، بۆ قوتابخانە، بۆ هەر شوێنێک کە ئەو ڕێی تێکەوتووە، لە ڕێگا حاڵی گیراوە یا لەگەڵ لە ماڵەوە کێشەی هەیە یا تەکسیەکە زیایی لێ سەندووە الی آخره ئەبێ تۆ چۆن ڕەفتار کەی لەم بارودۆخەیا؟ لەم بارودۆخەیا مرۆڤ ئەبێ زۆر ژیرانە بێ هەوڵ با کەمترین قسە بکات بۆی ئەو زۆرترین خۆ خاڵی کردنەوە بکات ئەگەر خۆی خاڵی نەکاتەوە تۆ قسەکانی پێ ببڕی و سەرزەنشتی بکەی ئا ئەم سیانە ئەبێتە بەڵایەکی گەورە زۆر جار ئێمە بەهۆی باش ڕەفتار نەکردنمان لەگەڵ ئەو کەسانەی کە خەڵکانی میزاجین یان میزاجیان تێکچووە یان حولحولین یان دەمدەمین نەمانتوانیوە جوان ڕەفتاریان لەگەڵ کەین کێشەکە گەورەترە بێ زۆر جار لایەنی شەڕ و ئاژاوەی گەورەتری لێکەی بۆیە هەتا بتانی خاڵی یەکەم بە بێدەنگی بمێنەرۆ، ئەگەر هاوڕێت بوو زانیت ئەمە چەند جارێکە ئەمە کردوێتی بە عادەت شوێنەکە چۆڵ بکە کەمێک لێی دوورکەوەرەوە ئینجا دوایی پێی بڵێ هاوڕێی من عەزیزی من خۆشەویستی من ئەمە خەریکە ئەبێ بە خوێکی خراپ لە تۆیا ئەبێ دوای ئەوەی سارد بووەوە چۆ سەر بارە ئەرێنیەکەی خۆی هەر ئامۆژگاریەک هەر ئیشارەدانێک بە نەخۆشیەکەی بە بارە تێکچوەکەی لەو کاتی کە توڕەیە بارودۆخەکە خراپترەکە، گرفت زیاتر دروستەکە، وای لێکەی تۆ ئیشکێنیتەوە ئەو ئاستەکە تۆ بە بچووک سەیریەکەی لە کاتێکا ئەو گرفتی دەروونی هەیە، بارودۆخی دەروونی تەواو تێکچووە. خەڵکی مزاجی ئەبێ ژیرانە ڕەفتاری لەگەڵا کەی، ئەگەر وا نەکەیت چەنە بۆ خۆی ناڕەحەتە تۆش ناڕەحەتەکە، ئەگەر هاوڕێت بێ ڕەنگە مەجبوور بی لێی دوورکەویتەوە، ئەگەر خزم بێ مەجبوور بووی ئەم شەڕۆتەکە کەم بکەیتەوە. زۆر باشە کاک ئاراز هەر خۆشت تۆزێک باست کرد لە لێکەوتە خراپەکانی لێکەوتەی خراپی ئەبێ بۆ خودی خۆی و بۆ دەوروبەریشی و پێویستە ئەوە وتمان دەوروبەری کە پێویستە مامەڵە بەڵام خۆی ئەتوانێت مامەڵە لەگەڵ خۆیان بکات کاتێک کە هەستی کرد کەسێکی مەزاجیە. ئەگەر بە تایبەتی ببێتە نەخۆشی. ئەگەر هەستی کرد کە مەزاجیە وتمانەوە شوکرانە بژێری خوایە چونکە خۆی لەگەڵیا ئەچێ چۆن ئێمە سەرمان ئێشێ ئەچین بە شوێن حەبێکا ئەگەڕێین سەرێشەکەمان بەڵام گرفت لەوایە ئەوانەی کە مەزاجین زۆر درەنگ دان ئەنێن بەم بارودۆخەی کە تێی کەوتوون هەمیشە خۆیان بە حەق ئەزانن هەمیشە وا ئەکەن ئەڵێن چواردەورمان ئەم ناڕەحەتیەمان بۆ دروستەکە ئێمە هەموومان وتمان مەزاجمان هەیە و شتێکە کە خوای گەورە پێی بەخشیوین چی بکەین تا مەزاجمان تێک نەدەن من ناتوانم تۆ کۆنتڕۆڵ بکەم ناتوانم وات لێ بکەم کە توانج نەی تەعلیق نەی بە پێکەنینەکانتەوە نەڵێی ئەرە چێ کوڕی باش خۆشە ژی دەمڕۆ لە کاتێکا من ناخی من شتێکی تایە ئەوە تۆ شتێکی ترە بینی بۆچی ئێمە مەزاجمان تێگەچێ لەبەر ئەوەی ڕاستەوخۆ کاریگەریەکانی وشە ئەوانەی کەیەت بە شعورەوە دەرەچن لە بەرامبەرمانەوە مادەم بە شعورەوە دەرەچن کاریگەریش لەسەر شعورمانەکەن ئا لەم حاڵەتە ئێمە ئەبێت بازنەیەک دروست کەین، بازنەی سرونداری مرۆڤی پێ وترێ، ئەبێ کاک دانار سنوورێک بۆ من دابنێ و ئەگەر من لەم سنوورە تێپەڕم کرد بۆ ئازادیەکانی، بۆ ژیانی، بۆ ئەوەی مەزاجی تێک بەم، بۆ ئەوەی بارودۆخی ئەمڕۆی تێک بەم، ئەو کاتە ئەبێ لای خۆیەوە سنووری دووەم لای خۆیەوەێ، سنووری دووەم لای خۆیەوەێ دایبنێ. مەهێڵە با من قسەکەشم کردبێ کوروتەنی کە لەم گوێیەوە هات با لەم گوێوە دەربچێ نابێت کاریگەری قسەکانی من کە باش باش ئەزانێ زۆربەی لە دڵسۆزیەوە نیە یان سوعبەتێکی لەگەڵ ئەکەم وەکو کورد دەڵێ نیوەی سوعبەت ڕاستیە تەعلیقێکی لێ ئەیەم توانجێکی لێ ئەیەم شتێکی بیرەخەمەوە کە پێویست نییە ئەمڕۆ بیری بخەمەوە ئەبێ کاک دانەر بزانێ کە ئەمە. لەگەڵی وتراوە لە شوێنێکی ترەوەیە، ئازارەکە هی شوێنێکی ترە، پەیامێکی تری لەگەڵە، بۆیە سنوورێک بۆ ئەو دان بۆ خۆی دانێ، ئەمجارە من سنوورەکەم بەزاندووە، یەکەم جار سنووری بۆ من دانا من کۆنترۆڵی منی پێ نەکرا، ئێمە کۆنترۆڵی هەموو ئەوانەی چواردەورمان پێ ناکرێ، بەس کۆنترۆڵی خۆمانمان پێ ئەکرێ، بە چی؟ بەوەی ئەگەر شتێکم بەم پیاوە وت، بە شتێکم بە تۆ وت، بە پێکەنینێکەوە، مەسەلەن بە جۆرێک تێم بگەیەنە کە ئەم شتێک کە من وتم گرینگ نەبوو بەلاتەوە وەکو ئێستا شتێک هەیە لەناو خەڵکە ئەڵێن خۆش نەبوو ڕەحمان یعنی وای تێبگەیەنە کە ئەمە گرنگی نییە لە وتنەکەی ئەرزشی نەبوو لات و نەیتوانی ئەمڕۆت لێ تێک بدا جوانەکانی ئەمڕۆت وەکو خۆت بە هەمان شێوە ئەڕوا ئەم چوارچێوەیە کە دادنا تۆ دوورەکەویتەوە لە مەزاجی بوون بەڵام خەڵکی مەزاجی بە هەموو شتێ تێگەچێ یانی بڕوا بکە خەڵکانێک هەن بە هۆڕینی سەیارە تێگەچن لە هیچیش ڕازی نین لە هیچیش ڕازی نین ئەمە نەخۆشیەکەیە بە دوو ڕێگە چارەسەرەکرێ ڕێگەی یەکەم سەردانی پزیشکی دەروونی تایبەت کات تا لە ڕێگەی دەرمانی هێورکەرەوە ئارامی بکاتەوە و خەوی باش بێ و خواردنی باش بێ ڕێگەی دووەمیان سەردانی خەڵکی پسپۆڕ کات تا لە ڕێی وتووێژ و گفتوگۆ خۆی بەتاڵ بکاتەوە چونکە هەندێک شت هەیە کە بە دەرمان ئەکرێ هەندێکیشیان بەوە ئەکرێت تۆ خۆت خاڵی کەیتەوە ئەچیتە لای توێژەرێکی کۆمەڵایەتی باسی بارودۆخی خۆتی بۆ ئەکەی خۆت هەڵەڕێژی لەبری ئەوەی کە بتەقیتەوە بە کەسێکە لەوێ خۆت خاڵی ئەکەیتەوە جا هەندێک ئەڵێن تەبعەن یەکێ لە لێکەوتەکانی مەزاجی بوون تووشی کەئابەتەکە، تووشی خەمۆکیتەکە. بەداخەوە لە لەم توێژینەوانەی لەم دواییە کراوە لە جیهاندا زیاتر لە 120 ملیۆن کەس بەدەست خەمۆکیەوە ناڵێنن. کەواتە دەکرێت میزاجی بوون پێوەندی هەبێ بە نەخۆشییەکی ترەوە یاخود نەخۆشییەکی تر پێوەندی هەبێ بە میزاجی بوونەوە؟ بەڵێ وتمان یەکێک لە کاریگەرییەکانی بایۆلۆجی بایۆلۆجیە چونکە تۆ جەستەت ئەگەر نەخۆش بێ ئەگەر بارودۆخت تێک بچێ ئێستا ئێمە ئەگەر ناڕەحەت بین مەسەلەن ئەوەی کە سەردەمی کۆرۆنا هەموومان مەزاجمان تێک چوو. دێ وەرە ئەوەی کە کۆرۆناکەی گرتبێ هێشتا نەیگرتبووین ئەترساین تووشی خەمۆکی و ناڕەحەتی بووبین وەرە بیگریت تۆ تاقەت و حەوسەڵەی ئەوەت نابێت کەواتە بەڵێ هەموو کاری هەموو نەخۆشیە کاریگەری لەسەر مەزاجی ئەو کەسە هەیە کە نەخۆشیەکەی توش بووە تۆ ئەمڕۆ الحمدللە ساغی سەلامەتی بەڵام من پەتایەکم گرتووە هەموو گیانم ئێشێت باشە تۆ هەر لەسەر بارودۆخی خۆتی ئەمڕۆی سوعبەت لەگەڵ مناکەی لەگەڵ منا وەکو ڕۆژان تەعامولەکەی بەس نازانی لە ناخەوە من زۆر وێرانم زۆر هیلاکم بە تەواوی ئەم شەو نەخەوتوم بەس دەست ئازاری جومگەکانەوە ناڵاندومە بەڵام ئەمە مەزاجی تێکچوونی مەزاجی کاتیە بەهۆی نەخۆشیەکەمەوە یعنی نەخۆش نیم بە نەخۆشی مەزاجی بوون جا لەو توێژینەوەیە کە باس کراوە 120 ملیۆن کەس بەدەم بەدەست خەمۆکیەوە ناڵێنن لە 15 بۆ 20 بەداخۆ خانمانە و 10% بۆ 15 پیاوانە کە ڕێژەکە زیاتر ڕوو لە خانمانە بۆ خەمۆکی و بۆ کەئابەیی، چونکە هەندێکیان بە تەواوی ڕۆژ لە نێو ماڵەکانا خەریکی کارن و پیاو زیاتر ئەچێتە دەرەوە. توێژینەوەیەکی تریش هەیە نازانم ئێستا update ی ئەو توێژینەوەیە کراوە کە ئەڵێ خانمان لە ڕۆژێکا 13,000 وشە قسە ئەکەن بەڵام پیاوان 9,000 جا زۆر جار ئێمە لە دەرەوە ئیشەکانی خۆمان تەواو ئەکەین کە ئەچینە ماڵەوە هیچمان پێ نییە ئەویش هیچی نەوتوە لە بەیانیەوە دەست پێ ئەکات وازانێت ئەم پیاوە مەسەلەن حەزی لە ماڵەوە نییە یا مەزاجی ماڵەوە نییە بەڵام تێ تێ نافکرێ لەوەی کە نا لە ڕووی دەروونیەکەوە وا نییە لە ڕووی دەروونیەکەوە وا نییە چونکە ئێمە لە دەرەوە هەرچی تاقە و زەمانە سەرفمان کردووە لە کارمان لەگەڵ کارمەندانمان لەگەڵ ئەو کەسانەی کە سەردانمانەکەن یا لە شوێنی کارەکەمان. ئەوە زۆر ڕووبەڕووی منەبێتەوە کاک ئاراس. کاک دانا هەر تۆ نیت هەموومان واین جا هیوادارم بەشێکی هەڵبگریت لە ماڵەوە چونکە ئەویش پێویستێتی و ئەویش ئەبێت ئەو حەقەی بینێ بەڵێ. کاک ئاراس ئەو کەسەی کە مەزاجیە یانی کۆمەڵێک ئەبێ کۆمەڵێک نیشانە هەبێت لە دەوروبەرە لە تەعامولکردنی خەڵکەکەیە بۆ نمونە ئەبێ هەست بکا بەوەی کە برادەرەکانی خزمەکانی ئەچن بۆ سەیران بە شێواز لە شێوازەکان حەز ناکەن ئەم بێت بۆ نمونە یان لە مەجلیسێک هەستەکە کە ئەم هاتۆ جەوەکە تۆزێک مۆنیەکی پێوە دیارە کە ئەم نیشانانی هەست پێ کرد ئیدی بۆی بەسە کە ئیتر بزانێت کە ئەم شتە شتێک لە خۆیان هەیە بۆیە زۆر جار ڕاوێژ ناکا زۆر جار هەر هەر احتیادیە بەڵام تا چەند گرنگە کاتێک کە بینی گە دەوروبەری بە شاز لە شازەکان ئەگەر کێشەکە مەزاجیش نەبێ یان شتێکی دیکە بێ یان هەیە کەسانێکان هەر قسە ڕەقن هەر لە مەجلیسە تەعامولیان جۆرێکی کەیە ئەین زۆر گرنگە پێداچوونەوەیەک بە خۆیان بکات کە من بڵێ شتێک هەیە لە منا بۆیە بەم شێوازە تەعامولم لەگەڵ ئەکرێ. زۆر بە کەمی دانەنێن بەوەیە. زۆر بە کەمی بڕیارەدەن کە ئەمە نەخۆشی بێ کە ئەمە بارێکی دەروونیە ئەی بینی ڕەفیقەکەی حەز ناکا بێ بۆ سەیران حەز ناکا لەگەڵیا تێکەڵ بێ. زۆر ڕاستە بەڵام ئێمە وەکو مرۆڤ. بوغرایەک لە ڕۆحمانا هەیە بتەوێ و نەتەوێ. ئەو جۆرەی کە پێمان عەیبە بڵێین تووشی نەخۆشی دەروونی بووین، بەڵام پێمان عەیب نییە بڵێین ئەمڕۆ سەرمان ئێشێ زۆر هیلاکین ئەدەی حەبێکمان بەرێ با. بەڵام کاک ئاراس ئەگەر کەسێک پێی بوترێ باشتر تێگە باشتر نییە ئەوە؟ تەکنیکی پێوتنەکەی زۆر مهمە و ئەو کەسەی کە پێی ئەڵێ کێیە چونکە و چۆن ڕێنماییەکە. جوانە. چۆن پێی ئەڵێ و چ کاتێکە وتمان ئەبێت لە باشترین کاتا تۆ پێی بڵێی کە هیچ گرفتێکی نەبێت لەو کاتەیا زۆر ڕاستە. تۆ گەر بێت و لە کاتی ناڕەحەتی و گرفتەکەیا تۆ پێی بڵێی کاردانەوەی نەرێنیە بێ بەرامبەرت یانی لەوەچ هەندێک وشەی زبر و ناڕەحەتی بەرامبەر بە تۆ بەکار بێنێ کە هاوڕێتیەکەت تێک بچێ. ڕاستە. بۆیە زۆر جار ناچنە ژێر باری ئەوەی کە بەڵێ ئەمانە بارودۆخیان تێک چووە یا مەزاجین یان حلحلین و هەر دەقە و لەسەر دەمێکن. بۆ؟ چونکە پێی عەیبە ئەم ناونیشانە بخاتە سەر خۆی، وا ئەزانێ کە ئەگەر وتیان ئاراس کەسێکی میزاجیە ئیتر تا مردن هەر میزاجیە، نا. وەکو نەخۆشی سەرئێشە چۆن ئەتوانی تێیپەڕێنی ئەوا ئەتوانی خۆت چارەسەر بکەی. مامۆستا ئاراس ئێمە لە کۆتاییەین بەڵام بە کورتی باسێک لەوە بکەیت تا چەندێک گرنگە ژینگەی دەوروبەرمان خێزانەکانمان ژینگەیەکی وا لەبار بێنن بۆ منداڵەکان کە نەبنە کەسانێکی میزاجی وەکوی لە سەرەتاشا ئاماژەت پێکرد یەکێک لە کاریگەریەکانی بوون بە میزاجی بوون دەوروبەرە ژینگەکەمانە. بەڵێ تەبعەن خەڵکی میزاجی لە 15 بۆ 25 ەوە دەست پێ ئەکات یانی تەمەنەکانی سەرو ئەوە تیایەتی خوارەوە مناڵە و الحمدللە دوورە لەو بارودۆخەوە بۆ ئەمە دوای ئەوەی هۆڕمۆن تێگەچێت بارودۆخی مرۆڤ ئەگاتە باڵغ بوونی لە باڵغ بوون و هەموو شتەکان گۆڕانکاری پێ هەندێک کەسمان هەیە مەزاجی تێگەچێت بەهۆی ئەو گۆڕانکاریانی کە لە جەستەیان ڕوویە بەهۆی هەڵکشانی تەمەنیەوە باڵغ بوونیەوە ئەگەر بێت و ئەمە کاتی بێ و خێزان و باوک و دایک و کەسوکار دەستباری بن نەیەڵن ببێ بە خوو ببێ بە سیفەتێکی ناشرین تیایە و بەردەوامی پێ بێ ئەوە خوای گەورە ئاسانی ئەکا و زوو تێ ئەپەڕی بەڵام بەداخەوە ئێستا زۆر جار لەم تەمەنەوە کە تەمەنی باڵغ بوونە و خۆمان بە شتە زانین مەزاجی ئەبین دوای ئەوە ئەبێ بە خوویەکی ناشرین تیامانە بۆیە ئەوەی کە جەنابتە فەرمووی ڕێک ئەبێ کۆمەڵگا و ئەبێ پەروەردەی خێزان ئینجا پەروەردە و ژینگەی قوتابخانە بە تەواوەتی کاریگەری ئەرێنیان هەبێ لەسەر دروستکردنی background ێکی جوانی ئەم کەسە هەتا بتوانین نەوەیەکی باش بۆ قۆناغەکانی دوای خوێندن و بۆ پەروەردە و خستنە بازاڕ و شوێن و شوێنی کارەوە دروست بکەین کە کەسێک نەبێ مەزاجی بێ و هەر دەقەی لەسەر بڕیارێ بێ هەر دەقەی لەسەر هەوا و هەوەس و بارودۆخێک بێ بۆیە لە بارودۆخی یەکەما زۆربەی مرۆڤەکان لە کوڕ و لە کچ کاتێک کە باڵغ ئەبن تووشی مەزاجیە بن چونکە گۆڕانکاریی گەورە لە ژیانی مرۆڤا ڕووئەدا ئەچێتە بەردەم ئاوێنە خۆی بەدڵ نییە دەنگی بەدڵ نییە لووتی بەدڵ نییە کورە قژی بەدڵ نییە قۆناغێکی یەعنی قورسە. قۆناغێکی قورسە ئا لەم قۆناغەیە تووشی هەستیاری بیرکردنەوە ئەبین تووشی ڕاڕایی ئەبین جا لە ڕاستیا ڕاڕایی و هەستیاری و دەمدەمی سێ شتی زۆر جیاوازن خەڵکی ڕاڕا بەس زیانی بۆ خۆی هەیە خەڵکی هەستیار بە شتێک هەستیارە کە حەزەکا ئەم شتە بە تەنیا هی خۆی بێ ئەم ڕەفاقەتە بەس لە بەینی من و ئامۆزاکەما بێ پێم ناخۆشە یەکێ لە پورزاکانم لێی نزیک بنەوە نە هەستیاری نە ڕاڕایی نابێ پێی بوترێ خەڵکی مەزاجی مەزاجی نین دوو شتی ئەم دوانە زۆر جیاوازن لە خەڵکی مەزاجی ئەو پەروەردەی کە تۆ باست کرد لە تاک لە کۆمەڵگا لە خانەوادە کاریگەری تەواو ڕاستەوخۆ هەیە لەسەر ئەو خەڵکەی کە لە ئایندە بێت و مەزاجی نەبێت. دەستەکانت خۆش بێت زۆر سوپاس کاک ئاراس پێنجوێنی ڕاهێنەری پەروەردانی. حەقمان نابێت بە بابەتەکە. ان شاءاللە دەستەکانت خۆش بێت.